زۆر زۆر بەزم کات هاوڵاتی پرسیار لێکردی گوتی سیاسەت عقڵیان شادێ ئێستا گەر پرسیار لێ بکاتەوە چی دەڵێ لەباری حکومڕانی عقڵە شادێ وەڵاهی ئەو برادرانە سیاسەتیان واسوکرد ئیتر نازانی یعنی بەڕاستی یعنی هیچ عقلێک لە سیاسەت بەکار ناهێنرێ ئەو برادرە با بزانێ ینی بە عقلە بەدەرزە یەک بەڵام شەهادەش هاوکارە بۆ ئەوەی بتوانین کە باشتر ینی دنیای سیاسەت بخوێنیتەوە پێشبینی داهاتوو بکەین.